ئەمیری کۆمەڵی ئیسامی سەدانی دەفەری چەمچەمالی کردو لەگەڵ بەرپرس و ڕێخستنەکان کۆبوو و باسی لە خۆمەدەکردن بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عراق کرد. لە دەستپێکی سەدانەکەیدا بۆ دەفەری چەمچەمال ماوە ساڵی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی وەفدێکی هاوڵی لە ئەنجومەنی سیاسی و سەرکردایەتی و ژمارەیەك لە ئەندامانی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی کۆمەڵ سەدانی شارۆچکەی تەکیەی کرد. لە ئابارەکەی ئەنجومەنی تەکیە لەلایەن بەرپرسی مەڵبەندی حەوتی چەمچەمال و بەرپرسانی ئەنجومەنەکانی تەکیە و قەڵاسێوکە و بەردە قارەمان و بازیان و ژمارەیەك لە ئەندامان و کارگێڕانەوە پێشوازی لە ئەمیری کۆمەڵ کرا. هەر لە تەکیە ئەمیری کۆمەڵ کۆڕێکی داخراوی بۆ بەرپرسان و ڕێخستنەکانی ئەنجومەنەکە بە سووتیشکی کەسەسەر بارودۆخی ناموواری هەرێمی کوردستان و پەیوەندیەکانی هەردوو حکومەتی هەولێر و بەغدا و ئاماژەی با هەڵوێستە نەگۆڕەکانی کۆمەڵی ئیسلامی لە پێشهاتە سیاسەکانی هەرێمی کوردستانیش کرد. دوابەدوای کۆڕەکە ماوە ساڵی باپیر لەگەڵ بەرپرس و کارگەر و ئەندامانی ئەنجومەنی تەکیە کۆمەڵی ئیسلامی کۆبوو و ژمارەیەك ڕێنمایی پێویستی ئاڕاستە کردن. لە درێژەی سەدانەکەیدا ئەمیری کۆمەڵی ئیسلامی سەردانی قەزای چەمچەمالی کردو لەلایەن جەزا ئەحمەد بەرپرسی مەڵبەند و کارگێڕان و ئەندامانی مەڵبەندی حەوتەوە پێشوازیان لێکرا. دواتر ماوە ساڵی باپیر کۆبوونەوەیەکی تایبەتی لەگەڵ سەر جەمبەشەکانی مەڵبەندی چەمچەمال ئەنجامدا و تیایدا تیشکی قسەسە دوایین پێشات و گۆڕانکاری سیاسیەکانی عێراق باگشتی و هەرێمی کوردستان بە تایبەتی. لەو کۆبوونەوەیەدا ئەمیری کۆمەڵ ئاماژەی بە چۆنێتی خۆمەدەکردنی کۆمەڵی ئیسلامی بۆ هەڵبژاردنەکانی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق کرد و هیواشی خواست ئەندامان لە سنووری مەڵبەند چالاکانەتر کار بۆ سەرخستنی لیستی کۆمەڵ بکەن. لە کۆتاییشدا بەرپرسی مەڵبەند راپۆرتی ئۆرگانی مەڵبەندەکەی پێشکەشی ئەمیری کۆمەڵی ئیسلامی و سەرنج و تێبینی خۆشیان خستە ڕوو. دواتر ئەمیری کۆمەڵ لەگەڵ ئەندامانی ئەنجومەنەکانی ڕێخستن کۆبوو و باسیان لە دوایین گۆڕانکاری و پێشهاتە سیاسەکانی عێراق و هەرێمی کوردستان کرد. لە بەشێکی دیکەی کۆبوونەوەکەدا ئەمیری کۆمەڵ ئاماژەی با ڕۆڵ و خۆڕاگری ئەندامانی کۆمەڵی ئیسلامی کرد لەو کێشە و گرفت و ناڕەحەتیانەی لە میانەی کارکردن لەگەڵ کۆمەڵ هاتووتە ڕێیان و سپاسی هەڵوێست و خۆڕاگریانی کردن. دوابەدوای کۆبوونەوەکەش ماوە ساڵی باپیر لەگەڵ بەرپرس و ئەندامانی ئەنجومەنی شۆڕشی کۆمەڵی ئیسلامی کۆبوو و لە کار و چالاکی ئەنجومەنەکانی کۆڵی و ڕێنمایی پێویستی ئاڕاستە کردن. هەر لە سنووری چالاکیانی مەڵبەندی حەوت لە قەزای چەمچەمال ئەمیری کۆمەڵی ئیسلامی لەگەڵ ئەنجومەنەکان و لقی خوشکان کۆبوو و ڕۆڵ و کاریگەری خوشکانی لە خزمەتکردن بە تاک و کۆمەڵگە بە تایبەت جێگە دەستیان لەسەر جەمبوارەکانی خزمەت لە چوارچێوەی کۆمەڵی ئیسلامیدا و بە تایبەتی تریش لە بواری پەروەردەی خێزانیدا بەرز نرخان. ماوە ساڵی باپیر ئاماژەی بە ڕۆڵی خوشکانی ئیسلامیش لە نێو ڕێخستن و لەسەر جەمۆرگانەکاندا کرد و هیواشی خوازدە داهاتوودا لە پێنا و بەرەوپێشبردنی کار و چالاکیەکانیاندا کار و چالاکی زیاتر ئەنجام بدەن. هەر لەو سەردانیدا بۆ قەزای چەمچەمال ماوە ساڵی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی وەفدەکەی هاوڕێی ژمارەیەك سەردانی کۆمەڵایەتی ئەنجامدا و هەرێکە لە بەڕێزان حاجی ساڵح باوکی شەی شافیعی و کاک حاجی تۆفیقی بەسەر کردەوە. لە سەر جەمدیدارەکانیدا تەئکید لە سەر گیانی برایەتی و تەبایی نێوان پێکاتەکانی نێو کۆمەڵگەی کوردەواری کرایەوە. سەدانەکەی ئەمیری کۆمەڵ خۆشحاڵی ئەو بنەماڵانەی لێکەوتەوە.